گوزەرانی گەشت لە ئێستا هیچ باش نییە، لەبەروی کە ئێمە کە خوێندن تەواوکەین هەمووی لە ماڵەوە دانیشتووە، هیچ مەعیشەتێکی نییە. ئەگەر بۆ خۆی هەوڵ نەیا، ینی ئەوەی کە بژێوێ بۆ ژیانی خۆی پیاکە، ینی حکومەت هیچ شتێکی بۆ نەکردوون، ینی ناکرێ کە خوێندنی تەواو کرد چاوەڕێی دەستی حکومەت کە، ئەبێ خۆی بۆ خۆی هەوڵ با. دواتریش ئێمە لە ڕێی ئەم سەنتەرانەی ئەم خولانەی کە ئەکرێنەوە، ئەمانە زۆر زۆر ئیسفادەیان پێگەیانوین، وایان کردووە کە گەنج هەنگاوێکی باشتر بنێ و بەرەو پێشەوە بچێ بۆ ئەوەی پاشەڕۆژی خۆی دابین کە. وەکو بوار ڕەخسانن بوارێکی باشیان بۆ ڕەخساوە، هەر نەک ئەوەی کە بڵێم هیچ بوارێکیان بۆ نەڕەخساوە، بەڵام ڕێگریش هەیە. ئەم شتە لە هەموو شوێنێکا وەکو یەکتری نییە، لە هەندێک شوێنە ڕێگری هەیە، بەڵام ئیتر ئەوەش کەوتۆتە سەر کەسایەتی کەسەکە خۆی، تا چەندێک ئارەزووی لەوە هەیە کە ئایا پەرە بە تواناکانی خۆی بە، چەندێک هەوڵی بۆ بات، ئەمە کەوتۆتە سەر کەسەکە خۆی، نەک ئەوەی کە یانی ئەگەر ڕێگرێکە بێ، ئەگەر خۆی بێوێ خۆی گەورە بکات و پەرە بە خۆی با، هەر ئەتوانێ ئەو شتە بکا. یانی ئەوەی کە ڕێگری لێ بکرێ ئەمە ئاستەنگێکی زۆری بۆ دروست ناکە ئەگەر کەسەکە خۆی بوێ، بەڵام ئەگەر خۆشی نەوێ ئەوە شتێکی کەیە. ئەم خولانە ئیسفادەیەکی زۆر باشیان هەبووە و تا ئاستێکی باش یانی توانیویانە ژن بەرەو پێشەوە بەرن، یانی ئێمە بتوانین لە ڕێی ئەم خولانەوە بژێوی ژیانی خۆمان پەیاکەین و بۆ داهاتووش هیوادارم هەر پەرەی پێ بدرێ بۆ ئەوەی ئافرەت بتوانێ زیاتر هەلی بۆ بڕەخسێ کە پەرە بە تواناکانی خۆی بە. ژنانی چەمچەماڵ بەهۆی ئەم خولانەوە کە ئەکرێتەوە هەلیان بۆ ڕەخساوە کە بتوانن تواناکانی خۆیان بخەنە کار، یعنی بژێوی ژیانیان لە پاڵی خوێندنا بیان ئەوەی کە لە ماڵەوە یعنی نەتوانن لە دەرەوە کارێ بکەن، بۆ خۆیان ئەتوان لە ماڵەوە هەم پەرە بە تواناکانی خۆیان بن و هەم بژێوی ژیانیشیان پیا بکەن. چەمچەماڵ شوێنێکی بچووکە، یعنی ئەونە گەورە نییە، بەڵام چەند شوێنێکی دیاریکراو هەیە لە چەمچەماڵە کە یانی ئافرەت یان ژنانی چەمچەماڵ بتوان ئیسفادەی لێ بکەن. ئەم شوێنانە چەند شوێنێکی دیاریکراون، ئەگەر ئێستا زیاتر بێ ئەوە زۆر زۆر باشترە، کەمن زۆر کەمن. یانی ئەونە گرنگی بە چەمچەماڵ نەدراوە، یانی تر نەک هەر لەم بوارانەیە بتوان ئافرەت بتوانێت لە بواری کەشا یانی تواناکانی خۆی بخاتە کار. من ئیسفادەیەکی زۆر باشم لێ کردووە و ماڵەوە زۆر زۆر پشتگیریان کردووم. دواتر مامۆستاکەشمان زۆر زۆر پشتگیری کردووین، زۆر زۆر بە جوانی شتەکەی پێ گەیاندووین. و هەر سەنتەرەکەشمان یعنی هیچ کەم و کورتێکیان نەبوو، هیچ قسووریەکیان نەکردەوە لەوەی کە ئێمە تا چەندێک ئەم شتە بە ئێمە بکە، ئیتر ئەوەی کە ئەمێنێتەوە لەسەر خۆمانە کە تا چەندێک مانێ و فێر بین و چەندێک ئیسفادەی لێ بکەین. ئێمە لێرە فێرکەین جلی ماڵەوە، هەندێک جلی دەرەوە، هەمووی نا، یعنی ئەوانی کە ئیتر چەند شێوازە جلێکی سادە، بەڵام فێری جلی کوردی کراوین. ئافرەت زۆر لەوە بەتواناترە کە پێی بوترێ ئەو شان بە شانی پیاو ناتوانێ کار بکات یان هەوڵ و ماندووبوونەکانی ئەوە ناهێنێ، یانی کە لە ئاستی پیاوێکا، وەک چۆن ئەڵێ پیاوێکە لە دەرەوە ئیشەکان ئافرەت ئەوەی پێ ناکرێ. ئافرەت ئەگەر ڕێگەی پێ بدرێ بۆ ئەوەی کە هەوڵ و تواناکانی خۆی بخاتە ڕوو، ئەوە زۆر زۆر لەوە بەهێزترە کە یانی پێی بوترێ ئافرەتێک ناتوانێ شان بە شانی پیاو ئیش بکات. هیوادارم ئافرەتی ئافرەتانی گەنج خۆیان لەو چوارچێوە بێنە دەرەوە کە لە ماڵەوە خۆیان قەتیس کردووە، تواناکانی خۆیان بکەنە گڕ، زیاتر گرنگی بە پەروەردەکردنی خۆیان بەن و ئەو خولیای کە یانە زیاتر هەوڵی بۆ بەن. من وەکو خۆم یەکەم جارە لە سەنتەرێک یان لە خولێک بەشداری بکەم، یەکەم جار کە هەوڵم دا بۆ فێربوون ئەیرەم تاقی کردەوە، لەبەر ئەوەی هەتاوەکو ئێستا بەشداریم نەکردووە، کە لەیرە بەشداریم کرد سوودێکی زۆر زۆرم بینیوە، یانی لە چاو پێشەوە زۆر زۆر فەرقم کردووە. هیوادارم گەنجان بۆ فێربوون یان لەو بواری کە حەزیان لێیە پەرەی پێ بدەن ئەیرە تاقیکەنەوە. تا حەدێکی زۆر باش زۆر سوودم لێ بینیوە. تا حەدێکی زۆر باش کە سەردانی ئەیرەم کردووە بینیمە گەنجانێک کە هێن بۆ ئەیرانە لەو بواری کە حەزیان لێیەتی بەشداریان کردوو بۆی پەرەی پێ بدەن بۆی بۆ داهاتوویان سوودیکی هەبێ. کاتێک ئەم شتانە ئەبینم لەیرانە هەستێکی زۆر خۆشم ئەبێ کاتێک ئەبینم گەنجەکان هەوڵ ئەدەن لەو بواری کە حەزیان لێیە پەرەی پێ بدەن. ئەوانەی کە بەشداریان نەکردووە بەشداری بکەن شتێکی زۆر باشە. کە هاتم بۆ ئەیرانە گەنجانێکی زۆر ئەبینم کە هیوایان هەیە بۆ داهاتوو ئەو بواری کە حەزیان لێیە لیرە تاقیان کردۆتەوە و پەری پێ بدەن بەشکم بۆ داهاتوو سوودێکی هەبێ و ئەشبینم ڕۆژانە کە هەوڵێکی زۆر باش ئەیەن بۆ ئەو بواری کە حەزیان لێیەتی لێرەوە سوودێکی لێ وەربگرن. وەک گەنجانی چەمچەماڵ ئەبینم گەنجی زۆر بەهرەمەندمان هەیە کە بەهرەی زۆر باشیان هەیە، بەڵام وەک پشتگیری کردن لەلایەن دەوروبەرەوە پشتگیری نەکراون. بە تایبەت پەیامم هەیە بۆ ژنان لەو بوارەی کە حەزیان لێیەتی پەرەی پێ بدەن، بێ ئەمەل نەبن، بێ هیوا نەبن، ئەو شتەی کە حەزیان لێیەتی هەوڵ بەن و پەرەی بۆ بەن، بەو ئامانجە بکەن کە لە دڵیانە.